چی دەزانیت دەربارەی ئیبۆلا؟ لە هاوینی ساڵی 1976 پەتایەکی نادیار دوو شارۆچکەی ئەفریقای گرتەوە و زۆرینەیان بوونە قوربانی. پزیشکەکان وا گومانیان دەکرد ڤایرۆسەکە ماربۆرگ بێت، بەڵام دواتر بە مایکرۆسکۆپ زانیان ئیبۆلایە. ڤایرۆسی ئیبۆلا جۆرێکی توندی تای خوێنبەربوون بوو کە پەلاماری سیستەمی خانەکانی دەدا بۆ ئەوەی ڤایرۆسەکە زیاتر پەرەبسێنێت. لە نێوان 2 بۆ 20 ڕۆژ دوای دەرکەوتنی نیشانە سەرەتایەکانی وەک بەرزبوونەوەی گەرمی لەش، ئازار، قوڕگ ئێشە، لە ئەنفلۆزایەکی ئاسایی دەچوو بەڵام خێرا بەرز دەبووەوە بۆ ڕشانەوە و سکچوون. هەروەها بڵاو دەبێتەوە و لیمفە گرێکان و ئەندامە گرنگەکان داگیر دەکات وەک گورچیلەکان و جگەر کە هۆکارەکەی نەمانی فرمانەکانیانە. ڤایرۆسەکە بە تەنیا نابێتە هۆی مردنی خەڵک بەڵکو خانە مردووەکان سەردەکەون بەسەر سیستەمی بەرگری لەشدا کە بە زیانی ساتۆکین ناسراوە. پاش تەقینەوەی سایتۆکینەکە زیان بە دەمارەکانی خوێن دەگات کە هەردووکیان دەبنە هۆی خوێنبەربوونێکی زۆری ناوەکی و دەرەکی و ونبوونی شلەکان و ئاڵۆزبوونی ئەنجامەکان کە دەکرێت کوشندە بێت لە 6 تا 16 ڕۆژ لەگەڵ دەرکەوتنی یەکەم نیشانەیدا، بەڵام بە هەبوونی چارەسەر و گرنگی پێدانی نەخۆش و چارەسەری وشکبوونەوە بە ڕێژێکی زۆر ئەبێتە هۆی کەمکردنەوەی ئەگەری مردن. ئیبۆلا لە لەشدا تەنها بە شێوەی شل هەیە وەک، لیک و خوێن و لینجەمادە و ڕشانەوە و میز. هەروەها ڤایرۆسەکە دەگوازرێتەوە لە کەسێکی ژەهراوی بووەوە بۆ جەستەیەکی تر لە ڕێگای چاوەکان و دەم و لوتەوە. هەرچەندە ژەهراوی بوونی کەسەکە کارێکی گرانە بۆ پەتاکە تا نیشانەکان دەستنیشان بکرێت، بەڵام زانرا ئیبۆلا لەسەر ڕووکاری شتەکان دەمێنێتەوە تا چەند کاتژمێرێکی زۆر و لەوانەیە بە شێوەیەکی بەرچاو لە ڕێگەی پژمین و کۆکەوە بگوازرێتەوە. بۆیە کەمبوونەوەی پەیوەندی ڕاستەوخۆی کەسەکان لەگەڵ یەکتردا باشترین ڕێگە چارە بوو بۆ خۆپارێزی لە ڤایرۆسەکە. سەرەڕای ئەمەش ئیبۆلا کەمتر بکوژترە لە ڤایرۆسەکانی وەک سورێژە و مالاریا و ئەنفلۆزا. زاناکان پێیان وایە ئەو شەمشەمە کوێرانەی کە لەسەر میوە دەژین ئەگەری هەیە هەڵگری ڤایرۆسەکە بن، بەڵام هۆکاری گواستنەوەی بۆ مرۆڤ تا ئێستا نەزانراوە. زۆربەی ئەو وڵاتانەی ئیبۆلایان تێدا بڵاو بۆتەوە بۆتە هۆی هەژاری و ڕووخانی ژێرخانی ئابووری کە ئەمەش وای کرد ڤایرۆسەکە زیاتر بڵاو بێتەوە. دواجار لە ساڵی 2014 هەندێک ئەزموونی پزیشکی گەشەی پێدرا و ڤاکسینێک بۆ ڤایرۆسەکە دۆزرایەوە.